یەکێتی جووبە تەنها و ئەوی کە بستم لە ناویە تەنها مناقەشەیەکی عام کراوە لە سەرۆزە وەکو ڕێی گۆڕینەوە و ئاڵوگۆڕکردنی بیرورا شتێکی وا نەبووە جددی بێ دکتۆر بێنەوە سەر کوردستان ئێستا لە کوردستانە دوو ناوچەی دەسەڵات هەیە پارتی دیموکراتی کوردستان پرۆپاگەندی ئەوە کات کە کابینەی سێمی ئەو حکوومەتەی دایان ناوە کابینەیەکی شەرعیە لەو لاشەوە یەکێتی نیشتیمانی کوردستان و هێزەکانی تری ناوهۆپەیمانی دیموکراتی کوردستان لە سلێمانی حکوومەتیان دابەزرانوە بە بۆچوونی تۆ شەرعیەت هەیە لە کوردستان ئەگەر هەیە لە کام لایە و ئەگەر نییە بۆ بەلای منەوە شەرعیەتی کوردی ئێستا نیە ئەو دام و دەستگانی هەن حیزبین ئێستا با حیزبی بچووکی تریژی دیابێ بەڵام حیزبین بە دەژێ ڕێز ئەوی لە هەولێر هەیە پارتی دەسەڵاتی هێ بە سەریا بە تەواوی ئەوی لە سلێمانی شەیەکێتی دەسەڵاتی خەڵقی تریژی تایە بەڵام دەسەڵاتە سەرێکیەکان ئەوانن و شەرعیژنین پەرلەمانێک هەبوو بە شەرعی بوو نەما ئەو پەرلەمانە و نیوەی کەم تا ئەمەلا نیوەی کەوتەولا هیچ لایەکیان شەرعی نیە و بەلای منەوە لە ناحی سیاسی ژەگە بیگری هەرکە ئەوەڵ تەقەی براکوژی کرا شەرعیەت نەما چونکە شەرعیەت هەڵبژێرابوون خەڵق و لەو هەڵبژاردن زۆر کەم و کوڕێ بوو من لە بەرنمەیەکی تری ئێوە باسم کردووە لە کاروان دیوتانە مژینە بڵاویش بۆتەوە مێدەوارم جاری کەش بڵاوێت و تا خەڵ جوانتر بیبینێ بەلای منەوە ئەو کاتە پەرلەمانێکە بوو هەموو کوێ بەڵێ ئەو پەرلەمە بەڵام کە ئەوە نەما و یەکتریان کوشت و ئەندامی پەرلەمان لێک چوونە سەربان و پەرامالیە جاندا شەرعیەت نەماوە ئەگەر پارتی بڵێ شەرعیەتمە لە هەولێر ڕاز نییە هی خۆیەتی حیزبیە و یەشێتیش لە سلێمانی وزارەت وشتەکەی کەیەتی خۆیەتی و ئەوە من بەڕوونی بۆم دەربڕیون چکە کە باسییان کردووە ئێمەش وەڵاماندااوەوە کەوانە هیچ لایەکیان شەرعێتی کوردیتیان نیە دەسەڵاتی میلیشیاتن لە شەڵاتی حیزبین و من تەنها نمونەیە گێنمەوە ئایا ئەگەر ئەو پەرلەمانی هەولێر شەرعی بێ فەرزن سەرۆکی پەرلەمان دەسەڵاتی زیاترە یا بارزانی من ئەرە سوالاکەم با خۆیان جواب بدەنەوە دیارە ئەوانە والعینی وەختە ئایا سەرەک وەزیری سلێمانی دەسەڵاتی زیاترە یا تالەبانی معلومە کێ مسەیترە حکوومەکە حکومی میلیشیات و ئەحزابە دکتۆر بینە سەر پرۆژەی گفتوگۆکانی ئەنقەرە وەکو ئاگادارن لە دوای ڕووداوەکانی سیوێکی ئابی پارەوە شەڕ چەند مانگێک درێژەی خەیان هەتا لە سیوێکی دەی 96 لە ئەنقەرە بە سەرپەرشتی تورکیا و بەریتانیا و ئەمریکا هەردوو لایەنە کوردەکە کۆبوونەوە و دیاردەیەکی تری ئەو کۆبوونەوانەش لەو زروفە ناسکەی کووردا کە خۆی بە شەڕێکی خوێناوی ناخۆدا تێپەڕێ سەپاندنی ترکمانەکانە لەو کۆبوونەوە جارێ ئەمەوێ بیرروباوەڕی لەسەر پرۆژەی گفتوگۆی ئەنقەرە لەسەرەتاوە هەتا چواردەی گوڵان کە لەوانەیە کۆتایی پێهاتوو تا ئێسا ڕاوەستاوە بزانم بەلای منەوە پرۆژەی گفتوگۆی ئەنقەرە لە بناغا ڕاست نەبوو نەدەبوو بکرێ بودایی من باسم کردووە چونکە ئەنقەرە دۆزن دوژمنە ئەنقەرە دوژمنی کووردە کورت کوژە ئەنقەرە کوردی هەردوو سنوورە کوژێ هەردوو لا و بەلای منەوە ئەنقەرە هەرە خەتەرترین ڕژێمە لەسەر ئێمە من لە ساڵی 92 لە لەندەن نەدوێکی گەورەم کرد لە مەڵبەند ڕەنگە شریتەکەم هەیە من چینە بۆشتانە نێرم ئێوە ڕەنگە نەتان دو سێ سەعات قسەم کرد 92 من کە ئەو وەختە تازە شەڕی بەینیەکێتی و پارتی لەلایە پەکەکە لایە دروست بوو ئەوەڵ جار من ئەو وەختە وتومە ئەم جارە خەتەرمان بۆ بێ لە تورکیاوە دێ پێش پێ ساڵ وتومە چونکە تورکیا لە چوار لاوە ئەتوانێت دژمان بێ لەلایەکەوە لەگەڵ ئەمریکا و ئەمریکا پشتیەگرێ و ئەوە خەتەرەتەوان وەکو ئەبین دیارە ئەمریکا گلۆپی سەوزی وەڵگتووەڵێ بۆ کورد لە هەر شوێنە هەیە بڕۆ بیکوژە و خەوەل بە بەبەرچاوە دیارە بەڵام کلینتن ئەوە ئەدا بە تورکیا بەڵام یەک زەلام لە سین حەپز بووە بەریش بووە بە تیارە هێنایەت ئەمریکا لە قەسری لە کۆشتی سپی ئەی بینێ بۆ تاقە زەلامێکە هیچی لە ناتۆسا قوسەلیم هاتووە وەلەو من تەیدی مافی مرۆڤەکەم لە هەموو دنیا بۆ ئەو ئەبینێەوە بەڵام کورد کورد لە هەر شوێنێ تورکیا بیکوژێ بۆ هەر شوێنە بە دوای بڕۆ ئەمریکا ئاڵێ ئەوە تێرۆریستن بابی کوژێ یەکەم ئەوەیە کە تورکیا لە حلفی ئەتلەسیە و لەگەڵ ئەمریکایە ئەمریکا لەگەڵێتی ئەمە خەتەرێک قوتی جێە دووەمین ئەوەیە تورکیا لەگەڵ ئێران و سووریە چەندین جار کۆبتەوە لەگەڵ عێراق بۆ ئەوەی تێکی داوەز ئەمە دوو
سهامين أوه تركيا على جا العراق رجيم العراق هميشة علاقة باش واستج باش أو هم وهادنا وكردستان العراق دا بيان دركا بلام هجنية بين إخوان ركن هذا كان جيش يعني العراق هذا كان جيش تركي اللي بتاع خوي دي توا تركيا هذا كان أجر جيش عراقي بيا دولة سنية غلقة أو شتانية لو بينا شو عارم يجوا تركيا لباش نوتو نوتو يك بهوي سيف هيفنو أو شتاني كبو إما دروزبونو هاتنا بيشوا تركيا أبو با بيوندي إما لقال دروا و تركيا ابو بدوس لقال كردو لقال يشتي و بارتي و بري كردستاني و لباشا لقال مسؤول كان يكون بو تشوار ريا تش عراق بي تش سوريا و ايران تش بهوي امريكا و تش بهوي كرد خويوا بتشوار شون بودي اتواني دوري تابيني و خطري قوري هي لبلو بلاي من هو دس بيا كردني قفتو قول انقرة راس نبو شون كدجمن نابي بناو جيكر وقد سودي توي نابي و او هاو كوبو تو لقال هم الدنيا بو تو تيك ده شون اتكاتو بيه إنسان بيأو تيب قالوا له بروا صالك وكسور بالدوام بو هيج نتيجة نبو أنجامي نبو بعكسه زيادة اللي جابوا نوا بتوابي ليش كان جاك إنه قوة تركمان يا هنال اللي بينا بو إنه وقية قرنا يعني بو جات كاتوي ترفت النبي بيك وا شو كخود دولة دين كردن وأو هي زي تركمان هنا وش أنا أو أنا اللي أنقره هاتو هي زي تركمان من زور حزب تركمان الناس ما أصلا إترافين بينا قال تمثيل هيج ناكل لو أنا لبرأ أو هزيان هنا بناي بي ام اف و هزي تركمان خسيانة بينيانا و أبيش جوغي نفوزي تركيا بو بو بچاوي تركيا لمنطقة كا مراقبي فكا كا مراقبي خلقي تركا اشتوا و تأميني جاكا نوك يك بقرن أو دو حزب أو ليش يان جاكا نو إما نا ماني وخلق ليك جاكا نو ماني وخلق ريكا بي لبرأ بلاي من وخ باش نبو و دريش كو نتيجي نبو انجاما كي أو بو تركيا هات فلاماري كردوساني دا لوقتي كوبو نوابون كشاركة دا سيبيا كتشوار دي بينش و استش او تركیا ناوجی کردی چون با توپ و با تیار و با تانکات فلاماری همیدا اجایت لسر و تیار و شد کی برکه و هر لای مهمی جنیه طبعا لبرا و غلط بود بر رأی من استش اگر فکری و هیا یعنی بگرنا و هیا یعنی سه حوالی آمریکا و شد بگرنا با انقره بله بگرنا با انقره زور زور بر رأی من سودینیا بعضی جار هیا برادر هیا لقلی قصه که یا چی بکن چاری ترنی و تمیج مکان هر چک دانیان وازله همو خباتی بین باشتر لوی چن به انقره و به تهران و به صدام و به آنها بگرن خودتان رزیلتر کن ملت کشتان به کرامت و رزیلتر کن هیچ مکه شورش مکه و دانیش و خود کسی چی نوی خلق اوی نوی ملتی کرد نه اوی به تو بچی صدامی ببین نه اوی ترکیه ببین نه بچی ایرانی ببین نه اما نبکه بر رئیس پیونا و بجی کرد چکه هم دجمنه که تو دجمنت کر به دوست خوشت بینی خود که یک ملتی بوی به دجمن بيقو معن خلق او ني بيشاتر يعني او تشقداري هر ناوي و بو ببلالي و كوابين بلا دكتور برلوي بين السر رولي امريكا لخواري كردستان تو گوره كردنوي دوري تركمان لكوبنو كان انقريات شون ابيني هر وها زياد كردني جماري تركمان لباشوري كردستان بتايبت استاكا وضع و بارودوخي نبوني و هجاري گلي كرد استقلال كراو و بناوي دابش كردني هاو كاريوه وکو ابیستین و وکو بپی اول رپورتانی بود مدت خالششی زور زور به ترکمان نانوس دکرین به تایبتی لهندی شاری وکو بلین قلاد زی و رانی و چمچمال کلوانی ترکمان وکو موظف سالانی پیش ولو شنانه و بیتن کچی استقالن اوند زورن تناند اوانی شری براکوژیانه و کرد لشری براکوژی ترکمان اکوژیلن و برینداره بن اما لبرتیشی اول راستی که تركيا تنها لبر خاطري 7000 ترك لباكوري قبرصا ماوي زياد ل 22 سال اواني داجير كردو آمادش ني لي بشتو بلام اساكه جمارك لا يما بمليون اقبلن تركيا بمليون ترك مال انا قبلن اما شي مترسي شي بسر تشارنوسي او بشي كردستان او ابي شي مترسي شي هي بسر ديموغرافي نو شكا شتي خرافه اولا تزوير بو واقعك چونك هاولير ترك مال لينيا نما بيسوين ليبو بي رنا او كتولي موظف ياشتي تركو مال لو ناو شانن كصدام بدا صدام لا كركوك لا تلعفر لا زمار لا شو لا هولير دروس كلا اللي خوما نوشتيك ما بو خوما دروس كل لبرنا كوتشي دو حزبك يعني ناس اللي بين اخوان ريكم شن تركو مال دروس كلا نيه كوي او هيك هاتو اللي بيش خلق انت تاناوا هلالي احمدي ترشان كردوتو ميتي تيايا خلقي تيايا وانا هم موجودين تركمان كان أنقرة وهاتون لبي تدريب كراون لبي دان راون إبي جمان شاوي تركيان وجيجبي تركيان معلومة خلق أرزاق ينن خلق برسية أشن قيد بن بو أرزاق طبعا في جان بنيانة
حتى او سنان چلبيه كي سر رئيسي جبهه تركمانيا من تحقيقات مكدو الين شوار پشتي اگرتو خوجناوا اصلا او او خلق كشارزان لهولير بس يكن چيو چينيه معناه ويا دروس كراوا واوش تاوان يك لتاوان كان براكوجي شو اگ براكوجي نبوايا شيوا دروس ابو بلای منه و آواز زنده بود دو روزی شه چون که توش تیه که با خود روز کدوم کو شرعتی که دعوتی کشته چه خرابه هر چون هاتنو چون لدبلنو لانقرو لهموشون امضا کرد که شرعیتی امنی ترکی